هیچ نبێ کۆمسیۆنەکە تا ڕادەیەکی باش بێلایەنە سەر بە دوو پارتی دەسەڵاتدار نییە لە هەرێمی کوردستان بە تەواوەتی و ناچێتە ژێر کێفی هەردوو پارتی دەسەڵات و گۆڕانکاری بە خەڵکی هەرێمی کوردستان دەکرێت. لە ڕاستیدا دەبێت خەڵکی هەرێمی کوردستانم جارە ئەگەر بچنە سەر سندوقەکانی دەنگدان و دەنگیان بۆ نەوەی نوێ بێ ئەو کاتە دەبینن چ گۆڕانکاریەکی ڕاستەقینە دروست دەبێت، ئەو کاتە دەبینن کە نەوەی نوێ چۆن ئێستا هەمیشە لە خزمەت بەرژەوەندیەکانی خەڵکی هەرێمی کوردستانە بۆ ئەو کاتە چۆن زیاتر ئەم بەرژەوەندیانی خەڵکی هەرێمی کوردستان دەپارێزێ. بۆیە لە ڕاستیدا هەڵبژاردن گرنگە و پێم وایە فعلەن گۆڕانکاریشە بێت بە هیمەتی خەڵکی هەرێمی کوردستان.